لە فیمەوە بەڕێکوتین بۆ لای دەروازە کە یەکەم خاڵمان بوو تیا وەستاین و ئەو شوێنانەمان سەیر کرد کە تیا بۆکسی دەستی چەپی تانجەرۆ و دەستی ڕاست تانجەرۆ کە بۆکسی زێرابی سلێمانیە ئەچێتەوە سەر ڕووباری تانجەرۆ تا ئەبێ بۆکسی زێرابە بەڵام لێەوە ئەبێ بە زێرابی کراوە ئەچێتە سەر ڕووبارەکە یەکەم جارە و شوێنەمان چێک کرد و کە چوینە سەر ئەوێ بینیمان کە وازەکە چۆنە و بەداخەوە ئاوی ڕووباری تانجەرۆ خۆی بە تەواوی وشکی کردبوو و ئەو ئەوەی کە ئەمان بینی لەوێ تەنها ئەو ئاوی زێرابانە بوو کە هەبوون لەو ناوچەیە گرنگیم چالاکی ڤیم گەڕێکی خستووە ئەمڕۆ کە ئێمە وەکو چەنگەنجانێکی شاری سلێمانی کە پێشتر نەمان بینی بوو ژینگەی سلێمانی و ئاوی سلێمانی چەندە پیسی و تێکەڵە بێ ئەمڕۆ کە بەچای خۆمان ئەو شتەمان بینی کە لە چەندین سەرچاوەوە ئاوی پیس هێتە ناو ئاوی سلێمانی و تێکەڵ بە ئاوی خواردنەوە و بەشێکی ئەو ئاوە دەبێت کە خەڵک بۆ کشتوکاڵ بەکارێنێ کە ئەمەش لە دوا ڕۆژا ئەبێتە هۆی ئەوەیکەوە ببێتە هۆکاری ئەوەیکەوە ئەو کشتوکاڵی کە ئەیکەن خراب بێ بۆ بەربوو مەکانمان. دووتارمان مقابلە کردو و توێتی وڵای خۆ ئاوی بیریشم هەیە بەس ئەمە نەعمەتە ئەڵێ ئەڵم بۆ ئەڵێ ئاوی بیرەکە لەوانێ سێ مانگی پێ بچێت تا تورەکە پێگا بەس ئەمە بە سێ هەفتە ئەو تورە ئاوە و بولێکە ێ بۆستە کاکە ئەو تورە تۆ بە گوا ئاوی بەس دەبرەوەی گەورە ئەبێ زوو گەورە ئەبێ خیتە مارکێتەوانێ لە لەشی شیا خۆی بینێتەوە لە لەشی منوتوایە هی خەستبوونەوەی ئەو ماوەدە چیوانەیە کە بەکارێنێ لا مەعامیلەکان خەستەخانەکان ئەمە لە هیچ شوێنێکی دنیای تێگەی ئەمە نەماوە حسابی بۆ کراوە جا بۆیە تۆ ئەوەی کە ئاوا ئەڕوا وەکو سرکیلیشن تێگەی ئەو پیسایی کە ئاوا ڕوا ئەڕوا ئەڕوایەتەوە یەتەوە لە جەستەی خۆتا ئەیبینیتەوانێت سبەین ئەو ماسی کە دنیا تێگەی پیشتی پیسی خوا پلاستیکی خوارد و مایکرۆپلاستیکی خواردوە باشە ئەو ماسیا خۆی لە لەشی تۆیە خۆی بینێتەوە ئەو ڕووبارە ڕووبار نییە ئەو ئاوی زێرابی سلێمانیە ئێستا وەکو بینی تا ڕووبار نەبوو ڕووبار نەماوە ئەجا بووە بەڕاستی ئەوەی لێرە ئەگوزەرێت کارەسات ئەو مەسفایەکی نەوتە لێوە هیچ فلتەرێکی نییە بە دایرەک یەتەوە سەرە ماوە وەکوتم ئەمە لە ئێستا گوناحەپی بڵێ ئاو ئەوە گواوی سلێمانیە هەموو یەتەوە خوارەوە لە بەشی سەرەوە ون ببوو بەزیتر لێەوە دەست پێیەکە ئەم منتیقەیە تێگەی یەک زەرعاتی تیان ناکرێت ئەمە لانکەی زەرعاتی ئەم منتیقەیە بووە کاری ئەمڕۆ دامەزراوەی ڤیم پێی هەستاوە هێنانی کۆمەڵێک گەنج بوو بۆ بینینی کۆمەڵێک دیمەنی ژینگەیە کە ئێستا مەسەلەن کۆمەڵێک هۆکاری لێ دروست بووە هەمیشە ئەپرسین کە بۆچی تابێت هاوینەکانی ئێمە زیاتر گەرمە بێت زیاتر مەسەلەن کەشوهەوا بەرەو خراپتر ئەچێ ئەو هەرگیزش بە دوای هۆکارەکەیان نەگەڕاوین تەنها ئەم باسیان ئەو ڕوژێنین ئەگەر بە دوای هۆکارەکە بگەڕین ئەبینیت کە زۆربەی زۆری ژینگەکەمان پیس کراوە و ئەم پیسکردنەش بۆتە هۆی ئەوەی کە کەشوهای ژینگەکەمان تێک بدرێت ئەم هۆشارکردنەوە بە هۆشارکردنێکی زۆر زۆر پێویستیە زانم لە برەوەی کە وا ئەکات کەسەکان و تاکەکان زیاتر هۆشار ببنەوە مەسەلەن زیاتر وا بکات ژینگەکە خۆیان بپارێزن لە برەوەی لە کۆتایی هەرم ژینگەکە خۆمان تەیاژین ئەبێتە هۆی مەترسیەک لە داهاتووە بەسەر خۆمان و بۆسەر ژیانمان بۆچی ئەمەمان کرد هۆکارەکەی ئەوە بکە هۆشیاری تاک زیاد بکەین و هۆشیاری تەنها تاک نا بەڵکو هی حکوومەتی ڕێکخراوەکان ڕۆژنامە نووسانی یعنی هەموو ئەو کەسانی کە بۆ منە ئەکرێ بینەر ئەم بەرنامەیە بن بۆ ئەوەی کە پیشانیان بێن چی ئەگوزەرێ لە شاری سلێمانی و مەسەلەکە ئەوە نەبێت کە تەنها ئێمە بۆ منە بەداخەوە قسە بکەین یاخود غەمبار بین کە قسەکەین بەڵکو کە بڵێن کاکە ئەم کێشانە هەیە وەرن چارەسەری بکەن یاخود با بێک و دابنیشین کە چارەسەرەکانی بدۆزین.